ئاڵای پیرۆزی کوردستان لە بانکۆکی پایتەختی وڵاتی تایلەند شاکایەوە، کاتێک یاریزانێکی هونەرە بەرگرییەکانی شاری سلێمانی و کوردستان بووەتە جێی سەرنجی میدیاکانی وڵاتی تایلەند. عەلی قەرەداخی سەرەتای یاریکردنی لە شاری سلێمانیەوە دەستپێدەکات و خولیا و ئارەزووی خۆی لە یاری هونەریە بەرگرییەکان دەبینێتەوە. لەگەڵ بەردەوامبوونی لە یاریکردن هەر زوو توانایەکی بەهرەمەندانە لە جەنگاوەرە کوردەکەدا دەبینرێ و بە زوویی ناوی خۆی لە ریزی هەڵبژاردەی عێراق تۆمار دەکات. سەرەڕای گەیشتنی بە ریزی هەڵبژاردەی وڵاتەکەی، ئەو یاریزانە کوردە لە زاری خۆیەوە رایدەگەیەنێت، نایەوێت لە ژێر ئاڵای عێراقدا یاری بکات و بەڵکو خەونی ئەو بەرزکردنەوەی ئاڵای پیرۆزی کوردستان و یاریکردنی لە پاڵەوانێتیەکانی دەرەوەی عێراقدایە. جارێکی تر لەلایەن هەڵبژاردەی عێراقەوە داوای لێکرابوو نوێنەرایەتیان بکات، بەڵام ئەو یاریزانە کوردە رەتیکردۆتەوە. นักมวยอาลีนี่เป็นนักชกมุสลิมนะครับมาจากประเทศเคิร์กดิสถานที่เราไม่ค่อยคุ้นเท่าไหร่นะครับประเทศนี้ ใช่ครับใช่ครับไม่ไม่คุ้นเลยครับ یاریزانە کوردەکە ئەم جارەیان لە پاڵەوانێتێکی تردا گەشایەوە و ناوی خۆی و ئاڵای کوردستانی زیاتر پیرۆز و گەورەتر کرد. وڵاتی تایلەند ئەو وڵاتە بە داهێنەر و نمایشی زۆرێک لە یارییە هونەریە بەرگرییەکان دەناسرێت و یاریی موایتای لەو وڵاتەوە دامەزراوە. یاریزانە کوردەکەش توانایەکی یەکجار بەهێزی لەو یاریەدا هەیە و یەکێک لە ڕاهێنەرە دیارەکانی تایلەند لە یاریی تای بۆکس یان موای تای سەرپەرشتیکردنی یاریزانە کوردەکە دەگرێتە ئەستۆ و سەرسام دەبێت بە ئاستبەرزی و لێهاتوویی کوڕە کوردەکە. لە دواترین پاڵەوانێتیدا کە لە بانکۆک ئەنجامدرا، یەکێک لە دیارترین کەناڵە ئاسمانیەکانی تایلەند ڕاستەوخۆ یاریەکانی گواستەوە. عەلی قەرەداخی یەکێک بوو لە بەشداربووانی پاڵەوانێتیەکە. لەگەڵ دەرکەوتنی و هاتنی بۆ نێو حەلەبە، ئاڵای پیرۆزی کوردستان ناونیشانی یاریزانە کوردەکەیە لە سەرجەم ئەو پاڵەوانێتیانەی باشداری تێدا دەکات. ڕکابەرەکەی عەلی یاریزانێکی کۆستاریکی بوو بە ناوی ئەلان کە پێشتر چەند نازناوێکی بردووەتەوە. هەردوو یاریزان لە کێشی 74 کیلۆ ڕووبەڕووی یەک بوونەوە. خێرایی و چاونەترسی و توانای جەستەیەکەی و بەرزی باڵای خاڵی بەهێزی عەلی قەرەداخی بوو. یارییەکە سێ جەولە و سێ دەقیقەیی بوو، بەڵام یاریزانە کوردەکە کەمتر لە سێ دەقیقە و تەنها جەولەیەکی پێویست بوو تا بە لێدانێکی یەکلاییکەرەوە و بەهێز یاریزانە کۆستەریکیەکە بخاتە سەر زەوی حەڵەبەکە. ئەلانی کۆستەریکی لە ڕووبەڕووبوونەوەکەیدا لە ماوەیەکی کەمدا لە بەرامبەر ڕکابەرە کوردەکەیدا سست و تەواو بێهێز دەرکەوت و دواجاریش براوەی ئەو کێشە بە ناوی عەلی قەرەداخییەوە نووسرایەوە. دوای ئەو بردنەوەیەش عەلی وەک پیشەی هەمیشەیی ئاڵای کوردستان بەسەر شانیەوە شەکایەوە و لە دوای تەواو بوونی پاڵەوانێتیەکەش یاریزانە کوردەکە دەستی بە ڕاهێنان کردووەتەوە و چاوەڕوانی پاڵەوانێتیەکانی داهاتوو دەکات تا نازناو و ئەنجامی زیاتر بەدەست بێنێت. จังหวะมือซ้ายแกมันมันมันเสยเข้าคางด้วยนะจะดูมือซ้ายจานจังหวะลงอ่ะจังหวะลงหักซ้ายอ่ะอันนี้ขวานี่ลงไปแล้วนะขาซ้ายเนี่ยจังหวะ เหมือนประคองประคอง